پێشمەرگەی ڕێی دادگەری و بەرزی میللەتین، ئێمە دژی زوڵم و غەدر و زیللەتین. پێشمەرگەی ڕێی دادگەری و بەرزی میللەتین، ئێمە دژی زوڵم و غەدر و زیللەتین. لە هەولێر بین یا لە بەغدا یەک پەیامین، بەرەی گەلین کۆمەڵی لە دادگەری کوردستان تێکۆشان لە بەرنامەی داهاتوو بۆ ئەنجوومەنی نوێنەرانی عێراق جەخت دەکاتەوە لەسەر پێکەوە ژیانی ئاشتیانە لەسەر بنەمای دادپەروەری لەگەڵ هەموو نەتەوە و ئایین و ئایینزاکانی وڵاتدا، بەوەش مافی پێکهاتەکانی وەکو تورکمان و ئاشووری و کلدان و سریان و کەمە نەتەوایەتی و ئایینییەکان دەستەبەر و بەرجەستە دەبێت. پێکەوە ژیانی ئاشتیانە لەسەر بنەمای دادپەروەری لەگەڵ هەموو نەتەوە و ئایین و ئایینزاکان تەنیا بە بەرزکردنەوەی دروشم نایەتە دی، بەڵکو بە دەرکردنی یاسا و بەستنی دەیان کۆنگرە و سیمینار و کاری ڕووناکبیرانەی درێژخایەن دەبێت کە کۆمەڵی دادگەری بەرنامەی بۆ هێنانەدییان هەیە. لە دوای ساڵی 2003 عێراق کەوتە نێو بازنەیەکی بۆش و تاریکی جەنگی کوێرانەی تائیفی و یەکتر سڕینەوە کە ملیۆنان هاوڵاتی بە کوشتن و بریندارکردن و ئاوارەبوون و وێرانکردنی ژینگەکەیان کرانە قوربانی ئەو جەنگە. ئەوەی جێگای نیگەرانییە زۆربەی جار حکوومەت و دەزگاکانیش لەسەر هەمان بەرنامە کاریان کردووە و لەبری وڵامدانەوەی خواستی جەماوەر بە پاشخستنی مەزهەبییەوە جیاوازییەکانیان چەند بەرامبەر قووڵ کردووەتەوە. کرانەوەی کۆمەڵگەی فرە پێکهاتە بنەمایەکی گرنگی پێکەوەژیان و گەشەی هەمەلایەنەی ژینگە و ژیانی مرۆڤەکانە. عێراق دوای 2003 بە ئەزموونێکی تاڵ و سەرنەکەوتوودا تێپەڕیوە، بۆیە ئەرکی سەرشانی کوتلەکانی ئەنجوومەنی نوێنەرانە ئەو بابەتە هاوسەنگ بکەنەوە، لەگەڵ ئەوەی خاوەنی چەندین پێکهاتەی نەتەوەیی و ئایینی و ئایینزایە، گەلی عێراق بە گشتی گەلێکی موسڵمانە، بۆیە هەر کاتێک زۆرینەی ئەو گەلە موسڵمانە پابەند بووبێت بە بنەماکانی ئیسلامەوە، زیاتر کرانەوەی بەسەر پێکهاتەکانی تردا دروست بووە و زەمینەی پێکەوە ژیان ڕەخساوە و سەقامگیری بەدوادا هاتووە، بۆیە ئەگەر پێکهاتەکانی ئەم وڵاتە بیانەوێت عێراق بە ئاشتی و کۆمەڵایەتی سەقامگیری شاد ببێتەوە، دەبێت بە هەموو شێوەیەک گیانی کرانەوە و یەکتر قبوڵکردن زیندوو بکەنەوە. کۆمەڵی دادگەری لە کارنامەکەیدا جەخت لە پەرەپێدانی گیانی پێکەوەژیانی پێکهاتەکان لە عێراق دەکاتەوە و بە ئەرکێکی ئایینی دەزانێت کە قورئانی پیرۆز و پێغەمبەری ئازیزیش جەختیان لێکردووەتەوە. ئێمە دژی زوڵم و غەدر و زیللەتین، پێشمەرگەی ڕێی دادگەری و بەرزی میللەتین. ئێمە دژی زوڵم و غەدر و زیللەتین، لە هەولێر بین یا لە بەغدا یەک پەیامین، بەرەی گەلین لە تێکۆشان بەردەوامین.